ئاماژەکان ئەوەیە کە ئەمڕۆ دوانزەی پێنج ڕۆژی هەڵبژاردنە ڕۆژێکی مێژوویە هاتینی میلەت بۆ لە دوای دەنگدانیان بۆ سەرگەڵکۆی ڕەوانشاد نەوشیروان مستەفا بە تەواوەتی گزارشتە لەوەی کە خەڵک گوتیان ئێمە ڕسبێنی ئەچین دەنگ ئەین ڕۆحی ڕەوانشاد نەوشیروان مستەفا ئاسوودە ئەکەین. ئەمە جێبەجێکردنی ئەو بەڵێنێ ئەو قسەیە ئەو کردارەیە. بۆیە من لێرە داوا لە خەڵکی کوردستانەکەم ئەوانەی کە ماوان بچن دەنگ بن بەو پەڕی حەماسەتەوە بچن دەنگ بن بە لیستەکەی ڕەوانشاد نەوشیروان مستەفا و دەنگی خۆیان بەکاربێنن بۆ مەسەلەن خەڵک ئەگەر نەچێت بۆ دەنگدان بەڕاستی جارێک تەمەنی ئەم دوو بنەماڵێ ئەم دوو لایەنە ستەمکارە درێژ ئەکەنەوە و خیانەت ئەکەن بەڕاستی لە دەنگی ڕای خۆیان. دەنگدان مافیەکە هەموو تاکێکی بۆی هەیە بچێت دەنگی خۆی بەکاربێنێ بەشداری سیاسی خۆی جێبەجێ بکا بیخاتە بواری کردارییەوە. بۆیە خەڵک زۆر گنگە بچن دەنگی خۆیان بن. دەنگ نەدان درێژکردنەوەی تەمەنی ئەوانە ئەوانەی کە ماونەتەوە من لە ئێستا داوایان لێکەم بچن دەنگی خۆیان بن هەر بۆ هیچ نەبێ بۆ ڕزگاربوون لە ستەم و چەوسانەوەی ئەم دوو بنەماڵەیە چونکە هیچ تاکێک لە دوای ئەوەی کە دەنگی نایە یاخود بە جۆرێکی تر دەنگ ئەیاتەوە بە لایەنە ستەمکارەکان بۆی نییە جارتر بێ گلەیی بکە لەوەی کە بۆچی چارەنووسی بەم ڕۆژانە گەیشتووە. ئێمە دەنگدان وەکو شارڕێگەی گۆڕانکاری لە کۆمەڵگەی کوردستانە ئێمەش ئەتوانین وەکو وڵاتەکانی تر وەکو کۆمەڵگانی تر لەم ڕێگەیەوە بوونی خۆمان پسەلمێنین بچین دەنگ بین و گۆڕانکاری لە کۆمەڵگەکە دروست بکەین. لەوانەیە گۆڕانکاریەکان بە خێرایی ڕوونێن بەڵام گۆڕانکاریەکی هێواش و پلەدارە لەسەر خۆیە لە دوای ڕۆژە هەستی پێ ئەکەین. ئەبێ خەڵکی کورسان ئەوەی لە بەرچاو بێ کە ئێمە لە ڕابردووە ئەم دوو بنەماڵێ ئەم دوو دەسەڵاتە لە سەدا سەدی دەنگەکانیان ئەهێنا بەڵام ببینن بە دروستبوونی بزوتنەوەیەکی نوێوەکو بزوتنەوەیەکی مەدەنی کە باوەڕی بە خەباتی مەدەنی هەیە بە هاتنەدی ڕابەرێکی گەورە کە بە خەباتی مەدەنی گۆڕانکاری کرد لە ڕێگەی هەڵبژاردنەوە گەورەترین گۆڕانکاریمان کرد لە کۆمەڵگەیە کە ئەم دوو بنەماڵێمان بەتەواوەتی دابەزان بۆ ئاستی زۆر نزم. بۆیە خەڵکی کورسان پێویستە باوەڕی بەوە هەبێ خەباتی مەدەنی دەمدرێژە ئەمێنێتەوە بەڵام دەرەنجامەکانی درەنگتر دەرەکەون. بۆیە دەنگدان زۆر گرنگە وەکو مافی ڕەوای هەر تاکێک و خەڵک پێویستە بەڕاستی کە ئەگەر لە حاڵی خۆی بێزارە لەم چەوسانە و لەم ستەمکاری کە لە ماوەی 27 ساڵەیە لە سلێمانی و لە هەولێر دەڤەرەکانی تر کراون خەڵک بۆ ڕزگاربوون لەم ستەمکاریە پێ بچێت دەنگ بات.